دوای کە بڕیاری شکانی باکۆ درا ئەوە ئێستا سەیارەکەیە بەتەواوی سوتە لەبەر دەمی ماڵی خۆمە. Ev axaftinin endamekî desteya mamosteyên raziyên bajarê Silêmaniyê ye ku diriya mobayla xwe de dîmenên şewitandina otombêla xwe girtiya û dibêje, demjimêr di duê şeveye û li ber mala wî otombêla wî tê şewitandin. Şeva bûrî di heman demê de du otombêlên mamosteyên nerazî û otombêla bavê yekî ji wan mamosteyan hate şewitandin. Mamosteyek jî dibêje peywendiya şewitandina otombêlên wan bi helwesta wan derbarê baykotkirina dewamê û dozên kotomarkirina re heye. Serdar Qadir, cigirê parêzgarê Silêmaniyê dida xuyanekê de amaja boyekê jî kir ku destekî reş ew otombêl şewitandine û hewleke bo têkdana aramiya bajîr û bîr û ravhelwestên cuda. بەتەواوی سەیارەکەیان سوتاند. ئێمە ڕاستەکەی هیچ کێشە و هیچ گرفت و هیچ ئاریشەیەکمان لەگەڵ هیچ کەسێکان نییە. داواکارین کە دەسەڵاتداران بەپەلە ئەم کارە ڕاگرن. لەسەر بوویەرە شەوتاندنە ئۆتۆمبیلان پۆلیسان ڕاگەهاندن کو لێکۆلین دانە دەست پێکردن لە حەیانها تو کەس نەهاتیە دەستەسەرکردن. شەوتاندنە ئۆتۆمبیلین وان مامۆستەیان دەتۆرێن جڤاکی دەژی گەلێک کارڤەدان بدوخەوە ئانینە. بەشێک جوان کارڤەدانان تایبەت بوون بێ شەرمەزارکردنە وێ بوویەرێ و بەشێک دنجی ئاماژە بۆ یەکێکردنە کۆ ئەو مامۆستەیە کۆ سەرپەرشتیان نەڕازی و خۆپێشاندانان دەکەن بخۆ خودیێ ئۆتۆمبیلین گران بوهانە و پێویستی ئەوا بە مووچەیان تونەیە لێ تەوی ڤێیەکێ ژی ئەو دبای کۆتێدا بەردەوامن و داخواژ مامۆستەیا دەکەن کۆ نەچن هۆلێن خوێندنێ. ji aliyekî din ve nerazî û xwepêşandanên beşek ji mamosteyên zanîngeh û peymangehên Silêmaniyê berdewama û li ber kampa zanîngeha Silêmaniyê berdewambûn li ser baykotkirina proseya xwendinê tekes kirin. ئێمە وا هەزەکەین کە ئەمە قەیرانیشی دروستکراوە بۆیە خۆشیان نایانێ ئەم قەیرانە چارەسەر بکەن لەبەرەوە بۆیە مامۆسا و خوێندکار و فەرمانبەر بەڕاستی بڕیاری کۆتاییاوە کە بە هیچ شێوەیەک بایکۆت ناشکێنین تا دەوارڕەوەکانی خەڵک جێبەجێ نەکرێت. الیکار سروک زانینگه سلیمانی با کاروبار خوندکاران در خویان یک روزنموانی در راگهان لپرانیا کولیجیان دوامه دست بکریه و لبش کولیجی دنجی بایکوت بر دوامه. هفدم پشتگری خواه با دخوازی ماموستیان نیشان و دخواز لواکر که خبات خواب اوه اکی سویلانه بر دوام بکن لی دهمان دمیدش با که مافی خوندکاران تیک نچه وگرن هولین خوندنی. امرو بسوحوتی یان زید وزار و شانزه یەکەم ڕۆژ دەستپێکی دەوامی خۆناغ یەکە لە زۆربەی کۆلێجەکانمان دەوام دەستی پێکردووە لە هەندێکی دەستی پێ نەکردووە. ئاگادارن کۆلێجە پزیشکیەکان ئەندازیاری یاسا و ڕامیاری پەروەردە زانستی سیستەمەکان و ئەمڕۆش زمان و هەندێک کۆلێجی تریش وا بڕیاریانداوە کە دەرگایان کردوەتەوە دەوام دەست پێکە. نرازیبون و خوپیشاندان این ماموسته این زانینگه حیات دمجمیر دوازده بردوام کر و دنواز زانینگه ده جی مش انجام دان. تویوه یکی که وزارت پرورده راگهان دو بره 100,000 دینار با ماموسته این ناف باجیر و 105,000 با ماموسته این درویی باجیر ترخان کریه لدسته یا ماموسته این نرازی او بریار رد کر و بریار دا روژا یکی حیواده هاتی خوپیشاندانین برفره به ماموستین زانینگه را انجام بده و تکز لسر بردوانبونا بایکوت کرنا پروسه خواندنی بکه.